یەکێک لە گرنگەکانی پیشەسازی نەوت بە دووادەخۆهێنانی پیشەسازیەکە پێوتە پیشەسازی پیتڕۆکیمیایی و ئەمە ئەتوانی شاری پیشەسازی لێ دروستکەی و بەدەیان هەزار هەلی کار بۆی ئەوە بڕەخسێنی و هۆکاری جوڵانی چەندین سێکتەری دیکەی پیشەسازیە. مەبەستمە یەکێک لەو بابەتانە کە پەیوەندی بە پیشەسازی پیتڕۆکیمیایی هۆیە. گفتوگۆ بکەم لەگەڵ بەڕێز مەنوچەر هامون کە خاوەنی کۆمپانیای CCPC لەسەر مژارە گفتوگوی لەگەڵدا دەکەم. بەڕێز هامون سپاس بۆ ئەم دەرفەتە. ئەمێت باسی توانا و لێهاتووی ئێران بۆکەی لە بواری پیشەسازی پیتڕۆکیمیاییە. ئێستا لە چ ئاستێکە؟ بە ناوی خوای گەورەی مهرەبان، زۆر سەڵام هەیە بۆ بینەرانی بەڕێزی تەلەڤیزۆنەکەتان. سپاسیش دەکەم کە بانگێشتان کردوین کە ئەم وتووێژە ئەنجام بدەین. من مەنوچەری هامونم، سەرۆکی بۆردی کۆمپانیای بەرهەمهێنانی کلۆرانم و زیاتر لە 40 ساڵە لە بواری بەرهەمێنانی کلۆر و بەرهەمەکانی پێوەست بە کلۆرەوە چالاکیم. بەو جۆرەی کە ئاشنایت و بینەرانی بەڕێزیشتان دەزانن، پیشەسازی کلۆر یا کلۆری ئەڵکالین بنەمای پیشەسازی پیتڕۆکیمیاییە و بەرهەمی زۆری لێ دەکەوێتەوە لە ئێستادا. ئێمە لەم پێشانگایە پەشدار بووین و سەردانکەری زۆرمان هەبووە. لێرە کۆمەڵێک لە مادە کیمیاوەکانی وەکوی کۆستیک سودا و کە لە پیشەسازی پاککردنەوەدا بەکاردێت بە شێوازە ساداکەی هەرە و سابوونەیە کە ئێوە بەکاری دەهێنن، شامپۆیە کە بەکاری دەهێنن و ئەو مادانەیە کە بۆ پاککردنەوە بەگشتی بەکاردێت و هەمویان ئەمانە کۆستیک سودایی تێدایە. هەروەها ئەمە بازنەیەکی بەرفراوانی هەیە بۆ نمونە لە پیشەسازی نەوتی ئێوە و لە پاڵاوەکانی ئێوە ئەم مادە کیمیاییانەی کە ئێمە بەرهەمی دێنین بەکار دەهێنن، بازنەیەکی زۆر فراوان بەکار دێنین. مادەیەکی دیکە کە بەرهەمی دەهێنین کەلسیۆم کلۆرایدە و ئەو کەلسیۆم کلۆرایدەی کە ئێمە بەرهەمی دەهێنین لە دوو بواردا بەکار دێت، کەواتە لە بواری خۆراکدا و لە موادی و لە مادە خۆراکیەکان بەکار دێت و هەم لە دەرمانیش و لە بەرهەمێنانی دەرمانیش بەکار دێت. تەنانەت ئەم دەرمانە وەکو دەرزی لێ دەدرێت بە مەبەستی تەندروستی. لە پیشەسازیەکانی نەوتیشدا لە کاتی هەڵکۆڵینی بیری نەوت ئەم مادەیە بەکار دێت. لەبەرەوە بەکارهێنانەکانی زۆرە و بازنەیەکی زۆر هەیە. گازی کلۆری بەرهەمی ئێمە لە بواری زۆردا بەکار دێت و بەتایبەتی بۆ نمونە لە پاکردنەوەی ئاوی خواردنەوە بەکار دێت. ئەسید کلۆریدریکمان هەیە کە لە پیشەسازیەکەی دیکەدا دیسان بەکار دێت و لە بیرەنەوتیەکان بەکار دێت و مادەی دیکە. باشە، ئەو مادەی کلۆرە هیچ پەیوەندی بەوە هەیە کە لە شوێنەکە کەم بێت لە شوێنەکە زۆر بیان لە وڵاتانی کە خاوەنی نەوتن ئەتوانن بە خاوەنی ئەم جۆرە پیشەسازیە؟ بەڵێ، پرسیارێکی زۆر جوانت کرد. هەموو کەسێک تەنانەت قوتابیەکانی قۆناغی ناوەندی و کۆتایی ئەمە دەزانن دەتوانن کلۆر گازی کلۆر بەرهەمبێنن. تەنانەت لە تاقیقەکان زۆر بە سادەیی دەکرێت خوێی خواردن بێنی و لە ڕێگەی کاتۆدەوە و لە ڕێگەی کارەباوە لێک بنەما سەرەکیەکانی ماتە سەرەکانی لێ جیا بکەیتەوە. لایەکی دەبێتە گازی کلۆر و لایەکیش دەبێتە بەرهەمی سۆدیۆم. هەستیاری ئەم پیشەسازیم بۆ بکات چ ڕۆڵێکی هەیە
لە گەشەپێدانی ئابووری وڵاتە. بۆ نمونە، ئێوە لەکو ئێران وەک باسیەکەی ئەزمونێکی زۆر باشە لەم بوارە هەیە. لە ڕووی زانستیەوە چیتان کردە بۆی سەپۆرتی ئەم پیشسازیە کەن و بمێنێتەوە. ئەو پێش هەفەی بینەکە باسی ئەو تان کرد کە گوایە تەنانە زانکۆتانەیە تایبەت بەم بوارە بەڕەزان. ئێمە لەبەر ئەوەی کە 40 ساڵە ئەم پیشەسازیمانە هەیە و نزیکەی زیاتر لە 40 ساڵی ڕابردوو تەکنۆلۆژیای مۆدرن و بەڕۆژمان لە بواری کۆلۆردا هێناوە و بەکارهێناوە، پێشتر پیشەسازی ئێلەکترۆلایزەرمان بەکارهێنا و مادەی جیوە بەکاردەهات و ژینگەی پیس دەکرد و تەنانەت نەخۆشیەکی دەماری دروست دەکرد و لە وڵاتی ژاپۆن ئاشکراکرا و ئەم نەخۆشیە ناوێکی تایبەتیان لێناوە و زۆر زیانبەخشیشە و لەبەر ئەوە لە 40 ساڵی ڕابردوو بەردوودا پیشەسازی کۆلۆر بەرە و ئاراستەیەکی دیکە چووە و خۆی نوە کردووەتەوە و مادەی جیوەی لادراوە لە ئەلەکترۆلایزرەکانە و تەکنۆلۆژیەکی نوێ دروست بووە کە پێدەڵێن تەکنۆلۆژی مێمبران کە ئەو زیانە نییە. دووشت هاتۆتە پێشەوە. ئیشیانەوەی هەرێمی کوردستان دەیەوێت لەگە وڵاتانی دیگا کە هاوبەشی ئابوورێتی نایوێت تەنیاوکو بازارێک سەیری کەن و کاڵای خوانی تیاساکەنەوە. هەرێمی کوردستان دەیەوێت بێوە بەرهەمێنەریش. بۆیە داوا لە وڵاتانی دیکاکە کە کارەکانە بێننە هەرێمی کوردستان. سزاکانی ئەمریکا شێ بۆ سەر ئێران نیسانەوە لە ڕووی دابینکردنی ڕۆ مەتریال کەرەسەی سەرەتایی و بنچینەی کێشەی بۆ دروستکردن. ئەوانیش کەیفیان بەوە دێت بێن لە عێراق و لە هەرێمی کوردستان کارەکانیان شیفتکەن بیگوازنەوە. هیچ پلانێکی واتان هەیە بێن لە هەرێمی کوردستانە لە بوارێ پیشسازی پتۆکیمیایی ئەو تەکنۆلۆژیا پێشکەوتووی کە باسیەکەی بێن لە هەرێمی کوردستان یا بێن عێراق؟ سپاسان دەکەم. من پرسیارەکەی پێشووت بەشێکی دەمەوێ وەڵام بدەمەوە کە وەڵام نەدابەوە بە کشتی وەڵامی دەدەمەوە. ڕوانگەی ئێمە گواستنەوەی زانستەکە و ئەزمونەکەی خۆمانە و هیچ سنوورێکشمان نیە بۆ ئەم کارە و ئەگەر ئێمە بۆ نمونە ئەزمونێکی تەکنیکیمان هەیە لەبەر ئەوەی کە ئێستا ئێمە یەکەمین زانکۆ و تەنیا زانکۆی جیهان کە لە بواری کۆلۆردایە ئێمە هەمانە و ئامادەین کە ئەم تەکنۆلۆژیا کە هەمانە و هێزی کاری بۆ ڕابهێنین بۆ وڵاتێکی جیران وەکو وڵاتێکی عێراق و لە هەموو گرنگتریش هەرێمی کوردستان کە من خۆم خۆشەویستێکی تایبەتیم هەیە بۆی و هەستێکی تایبەتم هەیە بۆ هەرێمی کوردستان بیگوازینەوە. ئێمە ئامادەین لە عێراق و بە تایبەتی لە هەرێمی کوردستان خۆم بە تایبەتی لە ڕوانگەی خۆمەوە کە لە هەرێمی کوردستان بەهۆی کەلتوری شەخصی خۆم و تاکەکەسی خۆم کە نزیکە لە کەلتوری هەرێمی کوردستان دەمانەوێت کارگە دانێن و بەرهەمەکانی لە هەرێمی کوردستان دامەرزێنین. ئەو سەرمایەم بۆ بێی کە کار فابریقەیە کارخانەیەکی بەم جۆری پێدامەزرێت بە سەرمایی چەند دامەزرێت ئەگەر شتێکی وا دامەزرێنی کاپیتاڵەکەی چەندە؟ سەرمایەی ئەم کارگەیە پەیوەستە بەو شتەی کە دەتەوێت. وا تا لێرە ئێمە لەم هەفتەیە کە بەشدار بووین خەریکی دراسەکردن و لێکۆڵینەوەین کە بزانین لێرە پێویستیەکان و پێداویستیەکانی هەرێمی کوردستان لە بواری کۆلۆردا چ پێداویستێکمانەیە و لە کۆی وڵاتی عێراقیشە پێداویستیەکان چین تایبەت بە تایبەتی لە بواری کانزای خوێ وزە هەروە سوتەمەنی هەموو ئەمانە دەبێت تاوتوێ بکەین و ئەم فاکتەرانە گرنگن بۆ ئەم کارە. بڕی ئەو سەرمایەی کە پێویستە بۆ دانانی کارگە پەیوەستە بە توانای بەرهەمێنانی کارگەکە، ڕەنگە لە 10 ملیۆنەوە تا 100 ملیۆن دلارەوە و تەنانە زیاتریش بڕوات. پێوەستە بەو ئاسەی کە دەتەوێت بەرهەم بێنیت. ئێمە
اگر بتوانین لێرە هاو بەشێک بدۆزینەوە چلە لە بەشی تایبەت بێت کەرتی تایبەت لە چ بەشی حکومی بێت ئێمە چاومان لەوەیە کە پێداویستیەکانی ناوخۆدا بین بکەین و دەبێت بزانین کایە دەتوانین هەناردەی دەرەوەش بکەین یانە بەڵام لە هەر حاڵاتێکدا لە کۆمەڵی سی پی سی و کۆمپانیای کۆلۆران ئێستا لە ئیتالیا کۆمەڵێ کارگەمان هەیە کە ڕکتیفایەری تایە ترانسفۆرماتۆری تایە و زۆربەی کەرستە و ئامرزەکانی لە جیهاندا خۆمان بەرهەمی دەهێنین و لە سەدا پەنجای کارگەکانی کۆلۆری جیهان تەکنۆلۆجیا ئێمە بەکاردێنن لەبەر ئەوە ئێمە خاوەنی تەکنۆلۆجیاین خاوەنی زانکۆین خاوەنی زیاتر لە 40 ساڵ ئەزموونی کردەین و ئەمە ئامادەین لە تەبەقێکدا دانێن و بیبەخشێننە خەڵکی خۆمان ئێرا و پەتایبەتی پێشکەش بە کوردستان بکەین لەگەڵ ڕۆژهەڵاتە لەگەڵ ئێرانە هیچ نێوەتمان زۆر زۆر کەمە لە ڕووی جوگرافیە و مەبەسمە ئەمەی تۆ باسێکی ئێمە هەم لە ڕووی ئاو پێویستمان بە ئەوە هەیە بە تەکنۆلۆژیاکە ئێوە هەیە بۆ پاکردنەوەی ئاو و ئێمە لە لاریمی کوردستانە 50 بلۆشی نەوتیمانێ و دەیان کۆمپانیای جیهانی لە لاریمی کوردستانە سەرمایەگوزاریەکەن هەوڵ نادەی بە دوای هاوبەشێکی گرنگا بگەڕێن بۆ ئەوەی ئەو تەکنۆلۆژیا بێننە هەرێمی کوردستان لە پیشانگایەوە هەوڵ بە هاوبەشێکی باش بدۆزنەوە من زۆر سپاسان دەکەم لەم پرسیارە بەتایبەتی و ئەم هەلەیش دەگوازمەوە بۆ کە داواکەم لە ئەو کەسانەی کە خوازیارن بەشدار بن و هاوبەشی ئێمە بن ئێمە ئەو جۆرەی کە باسم کرد تەکنۆلۆجیامان هەیە زانستەکەیمان هەیە ئەزموونە زۆرەکەیمان هەیە ئێمە ئامادەین ئەم هاوکاریەمان هەبێت و هەر لێراو بانگێشتیان دەکەم دەستیان نەگوشم کە دەستیان بۆ درێژەکەمەوە کە پێکەوە کار بکەین بە ئارزوخوا سەرۆکی ئەنجومەنی بەڕێوەبردنی کۆمپانیای CCPC سپاس بۆ سەرنج و ڕوکردنەوەکانە زانیاری زۆر باشە داینە منیش سپاس یەوە کەم زۆر سپاس بۆ ئێوە سپاس